هەواڵی مەرگی بە کۆمەڵی نەوڕەسەکان خەوی لە چاومان تۆراند. هەر بۆیە بەیانی زوو بەڕێ کەوتین تا لە نزیکەوە ئەم کارەساتە ژینگەییە ببینین و بەو هیوایە بووین بتوانین ڕێگری لێ بکەین. بە هاوکاری مامۆستایەکی زانکۆ و خەڵکی ناوچەکە خۆمان گەیاندە دوورگەی نەوڕەسەکان لە دەریاچەی دووکان. دوورگەی نەوڕەسەکان ڕەنگە بچووکترین پارچە زەوی ژێر ئاو نەکەوتووی ناو دەریاچەکە بێت. ماوەی چەند ساڵێکە ناسراوە بە نیشتیمانی نەوڕەسەکان. تاکە شوێنی ئارامە بۆ نەوڕەسەکان و هەندێک باڵندەی تری ئاوی، چونکە هێشتا مرۆڤ بە ئاسانی دەستی نەگەیشتووە بەوێ. بە کوردی خۆمان پێیان دەڵێن ئەمە پێیان دەڵێن ماسی خۆرکە. خواردنیشیان ماسی خۆ ماسیە. ئەو جار نەوعیش کەشیان پێ دەڵێن نەورۆزەکان ئەو شتانشیان پێ دەڵێ خەڵکەکە ئێمە. چەند مانگێک بەر لە ئێستا دوورگەکە پڕ بوو لە ژیان. بەڵام ئێستا ئیتر هیچ ئاسەوارێکی ژیانی تیا نەماوە. قوربان ئەو جزیرەی ئێستا بەمەگە پێی دەڵێن گردی بازوسیان. ئەو جزیرە ئەگەر ساڵی وا هەیە بەعر ئەگەر زۆر بێت ئەو نەورۆزانە ناتوانن بێن لێرە هێلکە و دوچکەی هەڵێنن. لەبەرئەوەی بەعرەکە زۆر دەبێت پەنا دەبەن بۆ لای قەراغەکانی دیکە لە بڵێن وەکو. بەری بەری مەری مەری مەرگەی ئەو شوێنانە وەکو ئەوەی جزیرەکیان دەمێنێ کەمێک دەمێنێ دەعبا و دەعبای تکێ ناتوانێ بۆیان بچێ پەلاماریان بدا. بێگومان دەریاچەی دوکان بە تایبەتی نزیک دەربەندی ڕانیە یەکێکە لە ناوچە هەرە گرنگەکان بۆ باڵندەی کێوی، نزیکەی 200 جۆر باڵندە لە خۆ گرێ یانی بە دەریاچەی دوکان و دەوروبەری کۆمەڵێک باڵندەی کۆچەری هەن هەیانە بە زستان ڕۆکەن ئەم ناوچانە لە ناوچە ساردەکانە ڕۆکەن ئەم ناوچانە هەنێکی تریان لە وەرزی بەهار و هاوینە بە مەبەستی هێلانە دروستکردن و بە تایبەتی بە شێوەیەکی گشتی ئەم دوورگەیە و یان چەند دوورگەیەکی بچووکی تر لەم دەریاچەیە یان کەنارەکانی ئەم دەریاچەیە بەکارەهێنن کە گرنگی تایبەتی خۆی هەیە بە تایبەتی ئەو نەورەسانیان لە کوردەواری خۆمانە پێوترێ پەیت شوێنێکی گونجاوە بۆیان بۆ ئەوەی خۆیان لە گیان لەبەرێکی وەکو چەقەڵ و ڕێوی ئەمانە بەچکەکانیان پارێزن لەگەڵەوەش سەرچاوەیەکی خۆراکی سەرەکی ئەمان لەسەر ماسیە بۆیە لەم ناوچانەیە هێلانە یان بڵێن هێلکە دانێن بێگومان نزیکەی شەش جۆر نەورەس هەیە لەم دەریاچەیە زیاد لە سێ جۆریان لە هاوین و بەهارە بەدیەکە ئەوانی تریان لە زستانە ڕۆکەنەوە ناوچانە جۆرە نەورەسێکەیە کە ژمارەیەکی بەرچاوی لە دەریاچەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستە بە تایبەتی لە ناوچە ئاویەکانی عێراق و کوردستانە بەو پێی ناوچەی زۆنگاوەکان ڕووبەر ئاوەکان کەم بوونەتەوە لەبەرەوە لۆدێک دروست بووە لەسەر چی ناوچە ئاویەکانی کوردستان بە تایبەتی دەریاچەی وەکو دوکان ئەمە پێویستی بە بەڕێوەبردن هەیە خۆتان ئەزانم دوورگەیە یان ئەوەندە گەورە نییە ببێتە خۆی لە داڵدەدانی ژمارەیەکی زۆری ئەو نەورەسانە لە شتێک هەیە لە ڕۆزانستەکەی پێوتە carrying capacity یعنی توانای لە خۆگرتنی ئەم دوورگەیە دیاری کراوە لە ڕووی چۆنڵی مەجال و space ەوە یان بڵێنە و ڕووبەری کە هەیەی لەگەڵەوشەو خۆراکی لەم ناوچەیە هەیە. بە سەدان نەوڕەس لێرە ئەژیان، هەندێکیان کۆچیان کرد و ژمارەیەکی زۆریشیان لەناو چوون. شارەزایان و خەڵکی ناوچەکە ئەم کارەساتە دەگەڕێننەوە بۆ کۆمەڵێک هۆکار. ئەوەی کە ئێمە بەدیمان کردووە هی ئەوەیە چۆنەڵێی حاڵەتێک ڕۆیە بە تایبەتی لە کاتی دەریاچەکانە ئەویش بۆی دوو هۆکارە پێچە یەکەمیان بۆهۆی دروستکردنی بەنداوە لەلایەن وڵاتانی دراوسێ کە بێتە هۆی ئەوەی کە چۆنەڵی تەوژمی ئاو کەم بێتەوە بێتە هۆی بەرزبوونەوەی ئاستی دووەمۆکسیدی کاربۆن و یان بڵێن کەمبوونەوەی ئۆکسجین لەگەڵ ئەوەشا بەرزبوونەوەی پلەی گەرمەوێتە بۆی گۆڕانی کەشوهەواوە بێ ئەمە وای کردووە یەکێک لەو هۆکارانە هەر لێرە نا لە کوردستان لە وڵاتانی تریشە بەدیکراوە جۆرە بەکتریاکە پێوترێ Clostridium botulinum بۆچولیزمی پێوترێ ئەو بەکتریا کە بۆ نمونە ماسیەک مردارەوە بێتەوە ئەم بەکتریانە احتیمال دەکەنە سەر جەوێک یان بڵێن بارودۆخێک کە ئۆکسجین تیا کەم بێت ژمارەیان زیاکە پرۆتینێ دروست دەکرێت ترە و پرۆتینانە لە ئێوە تا جیە و زیاترەوانی کە لە دەریاچەکانە ئەو تۆکسینیان بڵێن لەو ژەهرە لە جۆری کەم باڵندانە و ماسیانە خۆن ئەم بەکتریایە بێتە هۆیەوەیی ئەو جۆرە پرۆتینە کە ژەهرە بۆ ئەو باڵندە ئاویانە وا کە تووشی شەلەر بن لە ماوەیەکی دیاریکراوە ئەیان کوژێت. وەڵایی جا پۆلیسی دارستان دەوری خۆیان هەیە ئەوانیش دەورێکی باشیان هەیە و بەڵام چ بکەن ئەوانیش هەموو دنیا پاسی ناکرێت هەموو شوێنێکیان بۆ کۆنتترۆڵ ناکرێت دەنا دەورێکی خراپیان نییە دەورێکی زۆر باشیان هەیە و ئەنی ئەو سامانەش ئەگەر هەموو خەڵکێک بۆ خۆی بیری لێ بکاتەوە ئەو سامانە شتێکی زۆر زۆر گوناعە بەهۆی بەهۆی حولەمای دینیەوە لە قورعانەکە باسی کردووە دەڵێن ئەگەر لە کاتی زەوزەکەیدا ئەگەر کەسێک بیگری حەرامە بەڵام خەڵکێکی نەفام و خەڵکێکی نەزان هەر دەیکات سەرپێچی هەر دەکات و ئەوە بەو لاڕێیدا دەڕوا. پیسبوونی ئاوەکە و ژەهراوی بوونی. جاران پۆلیس ڕێگەی بە کەس نەئەدا بێتە دوورگەکە، بەڵام ئێستا ئیتر هەموو کەس دێت و هێلکە و هێلانەکانیان دەشێوێنن. هەندێکیان ڕاو دەکرێن، هەندێکیشیان لە وەرزی کۆچدا کۆچەکەن. لە کاتی هێلانە دروستکردنا یان دانانێ لەلایەن باڵندانەوە پێویستە خەڵک خەڵکی خۆمان بزانێت کە نابێت بێن لەم دوورگانە نزیک بنەوە چونکە بێتە هۆی شڵەژانیان یان بێت لە کوردەواری خۆمانە بێتە هۆی پیسبوونی و هێلکانی کە لەسەری کڕکەوتون ئەبێتە هۆی تێکدانیان یان ئەبێتە هۆی ئەوەی کە کاریگەریان نەرێنیان هەبێت لەسەر چی ئەو باڵندانەی کە لە کاتی هێلکەدانانە لەم ناوچەیان. لایەنی پەیوەندیدار. ئەگەر بکرێت لە داهاتەوە دوورگەی تر دروست کرێت، بەڵام ئەمە پێویستی بە چیە؟ پێویستی بە توێژینەوەی زانستی هەیە، پێویستی بە تێگەیشتن هەیە بە ژینگەی ئەم ناوچەیە، سیستمی ژینگەی ئەم ناوچەیە، بۆیچی بە ژمارەی ئەم نەورەسانەی لێرە هەیە بیان پارێزن. لەگەڵ ئەوشا ئەم سیستمی ژینگەیە لەگەڵ ئەو دەریاچەی دوکانە وەکو وتم بەهۆی دروستکردنی ئەو بەنداوانەی کە هەیە، گۆڕانی کەشوهەوا، لەگەڵ ئەوشا بەکارهێنانی سەرچاوە ئاویەکان لەگەڵ چیە لەگەڵ دەشتی بتوێن و دەڤەری پشدەر و ئەمانە پێویستە یعنی پلانی ستراتیژی هەبێ بۆ پاک ڕاگرتنی ئەم ئاوانە، چونکە بەداخەوە زۆربەی زۆری ئاوەڕۆکانی هەموو دێهات و شار و شارۆچکەکان دەگەڕێتەوە هی ئەوانەی ئەم ناوچەیەک چێتە ناو چیەوە دەریاچەی دوکانەوە. بەدەر لەوەی ئەوەندەی ئێمە تێبینیمان کردو کۆمەڵە هۆکاری تریش لە داهاتووە ئەگەر ئیشی لەسەر نەکرێت کاریگەری نەرێنی زۆرە بێت، بە تایبەتی لە ڕێی بەکارهێنانی pesticide و insecticide یان بڵێن کە پێوترێ مێروکوژەکان، ئەمانە تێکەڵ بەم ئاوانە بێت کاریگەری لەسەر ماسی و دوایش خودی باڵندە شێوەکان و دوایش کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ بێت. لەبەرەوە بێ کەم بکرێتەوە بەکارهێنانی و مێرۆ کوژانەیە قەدەغە بکرێن، چونکە کاریگەریی نەرێنی زۆریش هەیە لەسەر کۆی ئیکۆسیستەم یا بڵێن سیستەمی ژینگەی کە لە کوردستانە هەیە. بۆیە ئەبێ ڕێگری لێکرێ. ئێمە هەڵساین بە کۆکردنەوەی لاشەی ئەو باڵندانە، چونکە ئەم بەکتریایانە spore دروستەکەم، spore انە توانێمانە بۆ چەنەها ساڵ هەیە لە بارودۆخێکی دژواری شابێت. بۆیە ئێمە بۆ ئەوەی وەکو چارەسەرێک بۆ ئەوەی بیان پارێزین لە ساڵانی داهاتوو، چونکە هەموو بەهارێکە باڵندانە و نەورەسانەیەنەوە ئەم دوورگەیە چۆنە لاشێ و هینە مردارەوە بوانە و باڵندە مردواران مردارە بوانەمان کۆکردەوە بۆی دووری کەینەوە لە دوورگەکە و نەبێتە هۆی دروستبوونی کێشە لە ساڵی داهاتوو. هۆکارەکە هەرچی بێت باڵندەکان ژیانیان لێرەش ئارام نییە، هەروەک چۆن ئیتر لە ناو شار و گوندەکانیشدا جێگایەک نەماوە بۆ ژیانی باڵندەکان. ئەم دوورگانە پێویستی بە چاودێریکردن هەیە، پێویستی بە توێژینەوەی زانستی هەیە لە لایەنی زانستیەوە. ئەوەی بۆ ئێمە جێگای پرسیارە، بۆچی تاکو ئێستا ئاژەڵدۆستانی کوردستان هیچ قسە و هیچ هەڵوێست و هیچ چاالکییەکیان سەبارەت بەم مەرگە بەکۆمەڵ و کارەساتە ژینگەییە ئەنجام نەداوە؟